دەستیان خۆش بێ زۆر پێشەنگایەکی ڕێک و پێک و جوانە وێنەکان هەمووی هینەکە لە ژن کە ژنی کورد چەند ئازا و کۆڵنە دەر و ژنێکی ئازایە اینجا دایک وشەیەکی تایبەتی هەیە لای هەر هەمومان لای هەر هەموو کەسێ دایک مانایەکی تایبەتی هەیە لەبەرەوە پێشەنگاکە زۆر جوانتر بۆ کە ناوی ئەو دایکیان لێناوە بە ناوی دایکەوانێ یعنی هەموو پێمان خۆش بوو کە یعنی پێشەنگا بکرێ بە ناوی دایک و ژنەوانێ تابلۆکانیش هەمووی زۆر جوان و ڕێکوپێک و دەستیان خۆش بێ هیوادارم هەر سەرکەوتوو بن بێ هەچیە بۆ ژنی کورد بکرێ بەڕاستی جێی شانازیە چکو بەڕاستی فترەیەکی کەمە ماوەیەکی کەمە ژن یعنی دەرکەوتەوە لە ناو میدیای کوردی و لە ناو هەموو ئیش و بابەتەکانی ژیانە یعنی لە ئیشکردن کە ئافرەت و کچانیەنە دەرەوانە ئیشەکەن یعنی پێخەن هینی خۆیان توانای خۆیان دەرەخەن بۆ هەج ئیشێ بێ لەبەرەوە من دەستخۆشیەکەم لە هەچ ڕێکخراوێ بێ شوێنێ بێ شتێ بۆ ئافرەت و کچان و بۆی بەرەو پێشەوە بڕێن وەکو وڵاتانی کە